نمرەکەم خۆشەوێ، شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ، چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین. بە سەرکەوتنمان. بە ئایندەمان. بە نمرەکانمان. ئایندەتان. لەگەڵ پەیمانگەی سلێمانی. بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی. باش پێش ئەم ئێمە سێ مەرجمان نەخوێن مەرجی سێم وتی چی معناکەی وتمان بۆ خۆزگایەک بەکارێنی خۆزگەکەش چییە ڕابردووە کە هیچ ڕاستێکی تیا نییە. ئیسا ئەم بابەتە ڕێک هەر ئەو مەرجەیە. مەرجی چەنە؟ مەرجی سێم. مەرجی سێم دوو ڕستە نەبوون. ئێستا ئێمە ڕستێکمان هەیە لیان ئەوش ڕستەی دووەمی با بڵێ ئاوای ئێستا ڕستەی دووەممان هەیە با بڵێین subject ەکەیە و لەولا کێ و کێمان هەبوو؟ would و could و might وانە؟ بە دوای شانە چیمان دانا؟ have بە دوای have ەکەش چی بوو؟ PP. ئەمە تەواوکەری ڕستە. ئیستا ئەم ڕستەیە لە کوێ کوێ بینیمانە؟ یەک لە ڕستەی با بڵێین مەرجی سێهەمی کێ؟ مەرجی سێهەمی if لەگەڵ کێ تریش خۆشی بە تەنیا ئەیهێنین. ئێستا خۆی بە تەنیا بە تەنیا چ بابەتێک ئەگرێتەوە؟ بابەتی unreal. باشە لەگەڵ ئەم سیانە دوانی کەشمان هەیە ئەوش ئەم دوانەیە. کێ و کێ بەکارێنی؟ should و لەگەڵ کێ تریش؟ ought to. باش ئیسا ئا ئەم پێنجە سێری ئا ئەم example ە کەم بزانن ماناکەی ڕۆنە. بۆ نمونە ئەڵین the pupils could have studied harder for the exam. ئەسەمە یانی چی؟ ئەسام could ە ئەشتوانم بیکەم بە should. یەک تو زمانەکەی گۆڕێ. ئێستا گەر بڵین the pupils could have یان should have studied harder for the exam ئەمە یانی چی؟ تەلەبەکان could have studied ئەیانتوانی سەعیان بکردایە چی؟ Harder سەختتر باشتر چی؟ For the exam. پرسیارێک تەلەبەکان بە باشتر سەعیان کردبوو بۆ امتحانەکە؟ نەخێر. بەچی باسیەکات؟ بە unreal بە ناڕاستی باسیەکات. بۆ ئێستا ئەم بابەتە ها ئەم ڕستانی تیابێت چی و چی تیا could ەکەی تیا یان should ەکە have ەکەشی تیا و چیشی تیا؟ PP. Could و would یان تر ئەم جەماعەتە have و چی تریش PP. ئێمە بە کوردیەکە تقریبا ئەم کەلیمەمان هەیە ها ئەڵێ چی؟ ئەڵێ ئەبوایە. ئێستا ئەمەیان the pupils ئەمەیان بەکاربێنە the pupils should have studied harder for the exam. تەلەبەکان ئێ ئەبوایە چیان کردایە؟ ئەبوایە سعیان کردایە بەچی؟ باشتر. بۆچی؟ بۆ امتحان. ئێستا ئەم تەلەبانە سعیان کردبوو؟ نەخێر. بەپێی معنای ئەم ڕستە ئاوای لێ. ئێستا معنای ئەم ڕستە چییە؟ ئێستا یت بۆ لای بابەتێکی تری. ئەگەر بڵێین mean واتای ئەم ڕستە چییە؟ جەماعەت ڕستەکە ئەمە ها؟ ئەمە ئیشەکەیان نەکردبوو تەلەبەکان. کاتە باسی چی بۆ کات؟ باسی didn't دەکات. تەلەبەکان سەعی نەکردبوو باشتر بۆ امتحانەکە یان ئەوانێ didn't چی؟ Didn't study. هەر ڕستێکی بۆ هێنایتەوە ئەم جەماعەتی تیا بوو وتی واتەکەی چی ئەگەیەنێ؟ تۆ واتەکەی چی بۆ نووسی؟ ئەنووسی didn't چی؟ شتەکە. ئەتوان هەر بڵێی didn't. با بڵێین pupils they. ئەمە جوابەکەی چی؟ تەلەبەکان سەعیان نەکردبوو بۆ امتحانەکە. ئەبوایە تەلەبەکان سەعیان کردبوو بۆ هینەکە نەقرتێنی کچەکە. ئیسە ئەمە ڕۆی. ئێستا جەماعەت ئەم بابەتە بەس ئەم یاسای تیا هەوڵ بدە لێی لەبەرکە. ئەم سیانەمان هەیە لایەنی ئەگەری تیا، ئەم دوانی تیا لایەنی با بڵین دڵنیایی تایە، هەردووکیان بەدوایانە چی و چی تیا؟ Have و PP. وازە حسامە ئێستا گەریایی نییە. Modal ەکەی تیا بوو لەگەڵ have و PP ەکە ئەمە وەکو ڕستەکە مەعناکەی چی بوو؟ تۆ ئەوەی پێڵێی پێڵێی they didn't ئەوان نەیان کرد. باشە ئێگەر وتی ڕستەکە هەمووی بنووسەرۆ تۆڵەی they didn't چی؟ Study for the exam. یانی مەبەستمان ئە لەوەیە تەلەبەکان ئەبوایە سەعی باشتریان بکردایە بۆچی؟ بۆ ئیمتیحانەکە. واتە چی؟ واتە ئەوان باشتر با بڵێین سەختتر و قورستر و ئاڵۆزتر نازانم چی سەعیان نەکرد بۆ ئیمتیحانەکە. باش ئەمە فیکرێکیان. فیکرێکی تریشمان هەیە بۆ ئەم پرسیارانە بۆ ئەم بابەتە. ئەمیش بەکارهێنانی ئەم دەستەواژەیە ها بۆ من ئاوا داتێ It was possible یان important ئاوا داتێ لەناو کتێبەکەی سەمەی تێ for them to have با بڵێین the exam. جەماعە سەیری example ەکە. ئەگەر هات example ێکی یای تێ وشەی چی تیا بوو ها ئەم دەستەواژە it was چیت باتێ؟ Possible ئەگەر important گرنگ یعنی ئەبێ. باش ئەگەر ئەم دوانەی یایتێ مەبەستی لە چییە؟ سەیری ئەوکە دوایەوە چی تیاتێ؟ For ێک و چی ترش تیاتێ؟ To یەک. For them to have the exam. لەم امتحانە بۆ نمونە داواکارێکت بۆ نووسین ئەڵێن ئا ئەم ڕستەمان بۆ دروست کە بیکە بەچی بۆمان؟ بیکە بە unreal یان بیکە بە ڕستێکی ناڕاستی. باش ئەگەر ڕستێکی ناڕاستی بدروستکەی بەچی دروستەکرێ؟ لە بیرت نەچێ modal ێکمان هەیە لەگەڵ have ێک و PP. باش فەرقی ئەم دوو جۆرە modal ە چییە؟ ئەمەیە فەرقەکەی. ئەم سیانە بۆ ئەگەر بەکاریێنی. ئەی باشە ئەگەر ئێمە وشەی چیمان هەبوو بۆی؟ Possible. ئەی ئەم دوانە بۆ دڵنیایی بەکارێنی وانە؟ ئەی باشە دڵنیایی چیمان هەبوو؟ ئەڵێن certain و با بڵێن important. ئەم ئیسا ئەگەر پێوتی possible یعنی مەبەستی ئەڵێ کێ و کێمان بۆ بێنە؟ Would و could و کێ تریش؟ Might. ئەگەر پێوتی چی؟ Important ئەڵێ چی و چی بۆ بێنە؟ یان should یان چی؟ یان ought. ئادیسە با ئەم یاسا بەکار بێنین و وشەی لەمەی بۆ بێنین. دەست پێ بکە. ئەمە یەک. ئەگەر پێوتی چی بەکار بێنە؟ Possible یان چی؟ Important. ئێستا گەر possible بێ پێویستیمان بە چییە؟ Subject ێک. هەو کۆمە subject ێک. چ شتێک استفادەی لێکەی؟ For. ئەم for ە بە دوای چی لێ دەرەکەی؟ Subject ەکە. Them لە چیەوە هاتووە؟ لە they. وازحە؟ لە دوای they چیمانەوێ؟ ئەم دوو modal ە. ئەگەر پێوتی possible یەکێک لەم سیانی بۆێنی با بڵین would مان دانا. باش ئێگەر پێوتی چی؟ Important یەکێک لەم دوانی بۆ بێنە. بۆ نمونە چیمان بۆ دانا؟ Should. ئیسە وەکو یاسەکە بە دوای چی یەت؟ Have یەت. لە دوای have ەکە چیم ئەوێ؟ سێرکە. لە دوای to ئە ئەم وشەیە بیکەرەوە بە چی بۆمان؟ بیکەرەوە بە PP. Have بکە بە PP. Had. ئە ئەوای لێ. ئینجا وەکو خۆی بینوسەرەوە. ئەڵێی the exam. جەماعەت ئەم فکرە ناو زاریان نەبووە بەڵام ئەمە وەکو ڕستەکانی تیا بووە. ئیستا وشەی possible بوو تۆ چی بۆ دانی؟ Would مانەوێ لێ. وشەی important بوو وشەی چی بۆ دانی؟ Should ی بۆ دانێ. کە ئەم ڕستەیەت ئەماتی من حەلی کەم لەم ڕستەیە پێویستیم بە چییە؟ بە subject ەکە. ئەو subject ە لە کوێ پەیاکەم؟ لە وشەی for ەکە پەیاکەم. ئەی PP ەکە لە کوێ پەیاکەم؟ لە دوای to ەکە کە چیم ئەیاتێ base ێکم ئەیاتێ base ەکە کەمەوە بە چی؟ ئەیکەمەوە بە PP. ئەگەر بینوسمۆ کاتە تۆ هاتوویت ئەمەت لا بردووە ئەمەت لا بردووە ئەمانەت لا بردووە کێ ترشت لا بردووە؟ For ەکەت لا بردووە ئیشت بە subject بوو to کەشت لا بردووە ئیشت بە کێ بوو؟ بە PP. تەنها چیت بردووە؟ ئەوانت بردووە کە ئیشت پێیەتی. یەکەم subject ەکە کە ئە لێرە داتێ لێی دەرەکەی. دوو ئەمە عیدی خۆت بوو. سێ ئێمە base ێک تێینێ لە دوای to کە بۆی تۆش بیکەیت بچی بیکەیت بە PP. وازحە؟ Okay سەیری example ەکانی ترم بۆ بکە. سەیری example ەکە بکە با بزانین ئەوانی کە چین. ئێستا یەکەم دانە خەتێکدان لەژێر should have PP ەکە. خەتێکدان لەژێر should have PP ەکە. باش ئێستا گەر ئەم should have PP ت بداتێ لە پاڵیا هەر یەکەم example معناکەی چییە؟ معنا نمرەکەم خۆشەوێ شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین. بە سەرکەوتنمان. بە ئایندەمان. بە نمرەکانمان. ئایندەتان. لەگەڵ پەیمانگەی سلێمانی. بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی.